ئەوەی وردەکاری زیاتر لەسەر ئەم پرۆژە ستراتیژیەی سنووری پارێزگای سلێمانی وەربگرین، لە نێو ستۆدیۆ بەڕێزەوە میوانداری کاک بابان ئەحمەد سەرۆکی لیژنە هاوبەشەکانی قایمقامێتی سلێمانیمان کردووە. کاک بابان بەخێر بێزانم لە نێو راپۆرتەکەی هاوکارمدا بە کورتی ئاماژەت بە پرۆژەکە کردبوو، بەڵام بە باشمان زانی لە نێو ستۆدێبی بۆ ئەوەی وردەکاری ئەو پرۆژەیەمان بۆ باس کەی. سەرەتا چۆن ئەم فکرەیە گەڵاڵە بوو و هەروەها ئێوە وەکو لیژنە هاوبەشەکانی قایمقامێت کە ئاگاداری وردەکاری ئەو شوێنانەن تا چەند ئەم پرۆژەیە بە گرنگ ئەزانن؟ بەڵێ سڵاوتان لێبێ. ئێمە وەکو لیژنە هاوبەشەکانی قایمقامێتی سلێمانی بە بەردەوامی لە ڕێگەی چەند لیژنەیەکەوە بە چاودێری بەدواداچوونمان کردووە بۆ مەسایلی ژینگە و سەلامەتی و ئەمە یەکێکە لە بڕیارە هەرە گرنگەکان کە دراوە چکە بەڕاستی بوو بۆ داواکاریی سەرەکی هاوڵاتیان هاوڵاتیان ڕۆژانە پەیوەندیان بە ئێمەوە کرد کە لەو شوێنانە ژینگە پیسەکرێت و یان ژینگەی ئەو ناوچانە پیس بوو و ئێمە لە ڕیژنەکان و ئیجرائاتمان نەکرد و ئەو شوێنانە مەرجی سەلامەتیان تیانە و لەسەر ئەو ڕۆشنایی ئەو شتانە ئەتوانم بڵێم بڕیاری لێدراوە و بڕیارێکی زۆر باشە. باشە ئەمە ئەم پرۆژەیە کە لە ڕاپۆرتەکەدا هەندێ وردەکاری باس کرد بڕیارەکەی تەواو بێ و چەند شوێن و گۆڕەپان لە خۆ دەگرێ و ئایا چ ڕێگەیەک و میکانیزمێک جێبەجێ کراوە کە ئەمانەی کە کۆگایان هەیە بگوازرێنەوە بۆ ئەوێ و شوێنەکانیان بەسەردا دابەش بکرێ؟ بەڵێ ئەو شوێنانە ژمارەیان 71 شوێنە بە پێی ئاماری کە لای ئێمەیە هەر هەموویان ئاگادار کراونەتەوە لە ڕێگەی لیژنە هاوبەشەکانی قایمقامیەتی سلێمانیەوە و ماوەیەکمان بۆ دیاریکردن بێ لە ماوەیە پەیوەندی کەن بۆ ئەو شوێنی کە بۆیان دیاری کراوە و خۆشببختانە ئەتوانین بڵێن ئێست لە ئێستا بەپێی ئەو بەدواداچوونەی ئێمە کردمانە بەشێکی زۆریان چوونەتە ئەو شوێنە و شوێنەکانیان بۆ دیاری کراوە. واتە لای خۆیان پەسەندە شوێنەکە؟ بەڵێ بە دڵنیایەوە. ماوەکەی چەنە؟ هیچ ماوەیەک ماوە لە بەردەمیان ئەگەر کەسێک ناتبێ بەدەم وەرگرتنی ئەو شوێنەوە؟ بەڵێ ئێمە ماوەیەکمان بۆ دیاری کردوون بەس وەکو ئاماژەم پێ ینی بەشێکی کەمیان ماون ئەوانەی کە سەرەکی و ینی کە سەرەکین لە ئیشەکە ئەتوان بەڵام پەیوەندیان پێوە کردووە و ئەو شوێنانەشی ئێمە بەردەوامی ئیجرائاتیان لەگەڵ ئەکەین وەر شوێنێکیش پابەند نەبێ ئێمە شوێنەکەی داخین. زۆر باشە ئەوەی کە هەیە ئێستا ئەو کۆگایانە بەڵێ. خۆتیش ئاماژەت پێکرد کە بوونەتە هۆی ئەوەی ژینگەی ئەو ناوچەیە پیس کەن و هاوڵاتیانیان بێزار کرد و ڕەنگە لە ڕووی بۆنەوە لە ڕووی خاکەوە گرفتیان بۆ هەوا و خاکی ئەو شوێنە دروست کردبێ. ئەم کێشە ڕوو لە عەربەتیش ناکا، ڕوو لەو ناوچەش ناکا کە گۆڕەپانە تازەکەی لێ دروستەکرێ، ناوچە تازەکە و کۆمەڵگا تازەکەی لێ دروستەکرێ، یان نەخێر ئەو کۆمەڵگایە بە ستانداردێکی جیهانی دروستەکرێ و بە هیچ جۆرێ ژینگە پیس ناکا. باسێکی وردەکاری شوێنە تازەکەمان بۆ بکە. زۆر باشە ئەو شوێنە بەڕاستی نەگەوتۆتە لای عەربەت کە وەکو باس دەکرێت چونکە هەنێک کەس باس دەکات کە نزیکە لە عەربەتەوە بێتە هۆی ژینگ پیسبوونی ژینگەی ئەو ناوچەیە نا ئەوە کەوتۆتە گوندی یەک ماڵەوە و ئەم شوێنە تازەیە ڕەچاوی هەموو ئینەکان ڕێنمایەکان کراوە بۆ نمونە ڕێنمایە ڕێنمایەکانی ژینگە بە فلتەری بەڕێوەبەرایەتی ژینگەی سلێمانیا تێپەڕێ و بە فلتەری بەڕێوەبەرایەتی بەرگری شارستانی سلێمانیا تێپەڕێ کە ئەمانە هەمویان کۆمەڵی ڕێنمایان هەیە بۆ ساحە و ساحی سوتەمەنەکان ئەم ڕێنمایانیان بەسەرا جێبەجێ کرد و ئیجبارەکەن ئیجباریانەکەن کە جێبەجێ بکەن ینی ئەوەی ینی هەمووی بە ستانداردێکی جیهانی دروستەکرێ و دوورە لە هەموو شوێنێکی نیشتەجێبوونەوە و کۆگاکانیش بە شێوەیەک دروست کراوە ئەتوانم بڵێم ئەگە خوا نەخواستە ڕووداوێکی ئەو خەریتی ئێمە بینیمانەوەی کە ئێمە سیرمان کردووە ئەگە خوا نەخواستە ڕووداوێکی ئاگرکەوتنەوە لەو شوێنانە شار ڕووبات ئەتوان بڵێم کەمترین زیان کەمترین زیان هەبێت ئەو بەهۆی بوونی ئەو مەرجانی کە بەسەریا جێبەجێ کرێت. زۆر باشە ئەم کۆگایانی کە لە سنووری تانجەڕۆن زۆربەیان ڕەنگە خۆشتان وەکو لیژنەکان سەردانی ئەوێ کەن، ڕەنگە پابەندی مەرجە ژینگەیی و سەلامەتییەکان نەبن، واروەها جۆرێک لە هەڕەمەکی لە ڕێکخستنی کارەکانیان، تەنانەت خەزانی سووتەمەنیەکانیان هەیە. لەم شوێنە تازەیە پابەند دەکرێن کە دەبێت بە تەواوی ستانداردەکانی سەلامەتی پاراستنی ژینگە جێبەجێ بکەن یاخود شوێنەکە درێ بە دەست خۆیەوە چۆن ڕێی کێخا وا ڕێی کێخا؟ نا، بە هیچ شێوەیەک بەو شێوە نییە کە بە هەڕەمەکی بێت و یەکێ لەو ئەو ئیجرائاتانەی کە پێویستە بگیرێتە بەر لەلایەن فەرمانگەکانی حکوومەتەوە ئەگیرێتە بەر و سەردا ئەیان نێرنە مەسەن هەموو لایەنە پەیوەندیدارەکان کە تایبەتمەندن بەو شوێنە بۆ نموونە بەڕێوەبەرایەتی نەوت و کانزاکانە ئەوان سەرپەرشتی پرۆساکەکەن زایدن بەڕێوەبەرایەتی بەرگری شارستانی سلێمانیە هەموو خەرایتەکانیان لێ وەرەگیرێ ئەبێ بەپێی ئەو بەپێی ئەو خەریتانە مەرجەکانی سەر دابەزێنرێت و ئەو مەرجانیشی کە پێویستە تیایا بێ پەسەند دەکرێ و پاشان ئەیان نێرنە بەڕێوەبەرایەتی ژینگەی سلێمانی، بەڕێوەبەرایەتی ژینگەی سلێمانیش کۆمەڵێک مەرجی تایبەتی خۆی هەیە کە سەبارەت بە ساحەی سوتەمەنەکان و بە هەمان شێوە ئەو مەرجانیان بەسەرە تەطبیقەکرێ و لە ئاخیریشا ینی بۆ چاودێریکردن ئاسانترە یعنی تۆ هەموو ساحەکان ئەو کاتە لە یەک شوێنە کۆکراونەتەوە و بە ئاسانی توانین چاودێریان بکەیت. واتە چاودێریکردنی لیژنە هاوبەشەکانی قایمقامیەت بۆ ئەو شوێنە نوێیەش بەردەوامییە بێ ئەوە نییە بڵێن شوێنێکە جیاکراونەتەوە و سەردانی نەکەن. نا نا بە دڵنیایەوە لەژێر چاودێری لیژنە هاوبەشەکانی قایمقامیەتی سلێمانی و و هەموو لایەنە پەیوەندیدارەکان ئەبن. باشە ئەم 71 شوێنە مۆڵەتی ئەو کارکردنەیان هەیە سەرجەمیان یان شوێنی نایاسایین و ئێستا ئەو شوێنەیان ئەدرێتێ بۆی بەرچاو ڕوون بین لەسەر. وەڵایی بەپێی ئەو زانیارانی ئێمە بەشێکی زۆریان مۆڵەتیان نییە ئەم شوێنانە لە ڕابردووە کە دروست کراون من نازانم بە چ ئالەتێ دروست کراون وانە بەس بووی ئێمە ئێستا ئیجباریانەکەین کە دەبێ مۆڵەت دەربکەن دەربکەن و بە هەموو ئەو فلتەرانە بڕۆن کە پێویستە بەسەرانە باشە شوێنەکانی خۆیان کە جێ دێڵن هەڵبەتە کۆمەڵێک ئاسەواری پیسی ژینگەیی جێ دێڵن ئەمانە دەرەنجامیان چییە بێ هیچ پلانێک هەیە بۆی؟ وڵی ئەوە بێ دوای ئەوە کە شوێنەکانیان بەجێڵن ئەکییت پلانی پلانیان بۆ دانراوە ئەوێ بەڕێوەبەرایەتی ژینگەی سلێمانی و لەگەڵ هەموو لایەنە پەیوەندیدارەکان کە تایبەتمەندن بۆ ئیشە ئەبێ پلانێکی تازەی بۆ داڕژن و بە شێوەیەکی جیاوازتر تەعامول لەگەڵ ئەو شوێنانە بکەن. زۆر باشە ئەو کاتی کە ماومە بە دەرفەتی ئەزانم هەندێک پرسیار لەسەر کاری بەنزیخانەکان بکەم چاودێری ئێوە چۆنە لەسەر کاری بەنزیخانەکان لە ڕووی پاراستنی ژینگەوە لە ڕووی پاراستنی سەلامەتی و پارێزگاری ئەو ئۆتۆمبیلانەی ئەو خەڵکەی دەچێتە ئەوێ دەبێت مەرجەکان چی بن بۆی خەڵک بەرچاوی ڕوون بێ ئەگەر چووشە بەنزیخانەیەک هەستی کرد ئەم مەرجانە نییە پەیوەندی بە ئێوەوە بکە. بەڵێ وەکو مەرجی سەلامەتی یا وەکو quality مەبەستت؟ مەرجی سەلامەتی، بابەتی quality بەنزینەکان، هەر ڕێکارێک کە پەیوەستە بە بەڵێ ئێمە بەڕاستی بەنزیخانەکان ئێمە چەند لیژنەیەکمان هەیە، لیژنەیەکمان هەیە لیژنەی سووتەمەنی پێڵێن، ئەم لیژنەیە ڕۆژانە سەردانی بەنزیخانەکان ئەکات و نمونە لە بەنزخانەکان وەرەگرێت و ئەیبا بۆ پشکنین بۆ بەڕێوەتی نەوت و کانزاکانی سلێمانی. ئەمە پەیوەست بە quality بە quality بەنزین و بەردەوام ئێمە چاودێری quality بەنزین دەکەین و ئێمە لیژنەیەکمان هەیە لیژنەی سەلامەتی هەیە سەلامەتیە ئەم لیژنەیە ڕۆژانە سەردانی هەموو شوێنەکان ئەکات مەسەلەن شوێنانی کە پێویستە مەرجەکانی سەلامەتی تێدا بێ و هاوکارێکی باشی بەڕێوەتی بەرگری شارستانی یانی بەیەکەوە ئیشەکانمان و یەکێ لە ئیشەکانی سەردانی بانزخانەکانەکەن لێکۆڵینەوە مەسەلەن بەدواداچوونەکەن بۆ بۆ مەرجەکانی سەلامەتی بۆی بزانن تا چەند پابندی مەرجەکانی سەلامەتی و هەموو ئەو شوێنانشی کە مۆڵەتیان هەبێت مۆڵەتیان هەبێت و مۆڵەتیان دەرنابێت بە فلتەری بەرگری شارستانی سلێمانیان ڕۆشتووە و هەمویان مەرجەکانی سەلامەتیان بەسرە تەبیق کراوە. تا چەند دەستڕاگەیشتن بە لیژنە هاوبەشەکانی قایمقامیەت لەلایەن هاوڵاتیانەوە ئاسانە، دەتوانن خێرا پەیوەندیتان پێوە بکەن و ئەم پەیوەندیە لە نێوان ئێوە و هاوڵاتیان بەرکارە هەیە؟ بەڵێ ئێمە پەیوەندێکی زۆر باشمان هەیە لەگەڵ هاوڵاتیانە و بە بەردەوامی هەر لە هەر شوێنێک هەر کێشەیەک هەر خروقاتێک هەبێ ئێمە ئاگادارەکەنەوە ئێمە ژمارەیەکمان هەیە لەسەر page ی ڕسمی قایمقامیەتی سلێمانیش دانراوە ئەتوانم بڵێم ژمارەکەش بڵم لێرەوە ینی 1970 867 77 وارز هاوڵاتیەک هەچ کەسێک کێشەیەکی هەبوو ئەتوانێت پەیوەندی کا بە لیژنە هاوبەشەکانی قایمقامیەتی سلێمانیەوە ئێمە بە پێی جۆری کێشەکە ژمارەیەکی زۆر لیژنەمان هەیە و لیژنەیەکی دیاریکراوی بۆ تەشخیسە ئینەکەین و ئەینێ شوێنەکە. ژمارەی بە بەردەوامی کارایە؟ بە بەردەوامی کارایە. بەڕێز بابان ئەحمەد سەرۆکی لیژنە هاوبەشەکانی قایمقامیەتی سلێمانی زۆر سوپاس ماندوومان کردی. سوپاس.